سالونی لاپرنوی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان بە ئامادەبوونی نووسەران و ڕۆشنبیران کۆڕێکی بۆ فەرید ئەسەسەرد سکرتێری ئەنجومەنی سەرکردایەتی و سەرپەرشتیاری پرۆژەی ئینسکلۆپیدیای یەکێتی ساز کرد. فەرید ئەسەسەرد لە کۆڕەکەدا ناوەڕۆکی پرۆژەی ئینسکلۆپیدیای یەکێتی بۆ ئامادەبووان ڕوون کردەوە. چاپی یەکەم و دووەم و سێوەم و چوارەم دەرچوو ئەستێمە خەریکی پێنجەمین لە یەکەم بەدڵنیایەوە پێویستی بە پێداچوونەوەی زۆر بوو، دەستکاری بوو، دەستکاری کرا لە و هەروەها ئێمە کە یەکەم جار کارمان تیاکرد 300 لاپەڕە بوو، ئێستا گەیشتووەتە 2500 لە پێنجەم ئاگات 3000ش تێپەڕێت و هۆکەشی ئەوەیە کە هەم پاش دەرچوونی ئینسکلۆپیدیا زانیاری زۆرتر دەستەکەوێت، خەڵک شتیکرد بۆ دابین ئەکات، هەندێک شت هەیە ڕەنگە پێویستی بە تەحلیلی تر بێت. مەبەستم ئەوەیە کە فرەی سەرچاوە زیان ئەبێت لەو ئینسکلۆپیدیانە. ئێمە بۆ نمونە عادەتەن ئینسکلۆپیدیا بە سەرچاوەیەکی ڕەسەن ئەژمێردرێت، چونکە تا ئەندازەیەکی زۆر ڕەئیدەر نابڕێت. عەرزی مەعلوماتە و تەقییمی مەعلوماتەکە و تێگەیشتن لە زانیاریەکان بۆ خوێنەر ئەهێڵێتەوە، لەبەرەوە ڕەئیدەر نابڕێت و بەهۆی ئەمەشەوە جۆرێک لە جۆرەکانی بەلایانی تیایە. ئینسکلۆپیدیای یەکێتی نیشتیمانی کوردستان پرۆژەیەکی ستراتیژی یەکێتی نیشتیمانی کوردستانە بۆ تۆمارکردن و نووسینەوەی سەرجەم ڕووداوە گرنگ و مێژوویەکانی ئەو حیزبە و هاوکات، وێناکردنی سەرجەم ئەو پێشمەرگە و کەسایەتیانەی کە ڕۆڵ و کاریگەریان لە ناو حیزبەدا هەبووە و هەیە. لانیکەم لەم ناوچەی خۆمان ڕەنگە ئینسکلۆپیدیای یەکێتی نیشتیمانی کوردستان تاکە ئینسکلۆپیدیا بێت و پێش ئەوە نا حزب عێراقیەکان بۆی منە حەزبی بەعس ئەوەندە ساڵە حکومی کردووە ئینسکلۆپیدیاییە، حەزبی شیوعی کۆنترین حەزبی شیوعیە لە هەموو وڵاتە عەرەبیەکان تا ئێستا ئینسکلۆپیدیای نیە. چەندین حەزبی تر لە عێراق هەن، لە سووریا هەن، لە وڵاتەکانی کەش نییە. ئەوە نەیمن ئاگادار بۆ مەگەر ئەبێت بەس من ئەوەندە ئێمن ئاگادار بوو نەبووە. لەبەرەوە ئێمە ئەتوانی شانازی بەوە بکەین کە وەک یەکێتی نیشتیمانی کوردستان شتێکمان پێشکەش کردووە کە مەنگە خەڵکی تر چاوکەری چاو لە ئێمە بکەن و دەست بکات بە کۆبێتنەوەی ئەو بابەتانەی کە ئینسکلۆپیدیا پێی خۆی تێیدایە. ئێمە لێرە هەرچی یەکێتی نیشتیمانی کوردستان هەرچی ڕێککەوتن هەمی لەگەڵ هەر لایەنێکی سیاسی کردووە، لەگەڵ پارتی حەزبی شیوعی، ئیسلامیەکان، ئەنگۆڕان، ئێران، تورکیا، عێراق، هەر وڵاتێک دەبێت، ئێمە هەموومان لێرە باس کردووە. بەڵام مەسەلەکە هەر ئەوە نیە عەرزی ڕێککەوتن ناوەکەوێت، بەڵام زروفی هۆی سەرکەوتنی، هۆی شکستی ئەم ڕێککەوتن ناوەیە بۆچی وابووە و ڕەنگە هەندێک شتی تیا بێت یەکەم جاریش دەت سەبارەت بەم بابەتە هەمووی باس بکرێت. ئەمە 130 نامی شاری تیایە، 2518 دەپەڕێرا بە سێ دەرگ ئەڵی خراوە نزیکەی 850000 وشەیە. لابەشێکی دیکەی کۆڕەکەدا لەلایەن هەواڵانی ئامادە بوو چەند سەرنج و تێبینیەک خرانە ڕوو بۆ زیاتر گژێکردنی پرۆژەکە. ئیتر پرۆسەی ئاشتی لەو کاتەوە دەستی پێکرد. ئێمە لەو کاتەوە تا ئێستا خۆشبەختانە ئەگەر چێشە شەوێت لە نێوان هەردووە شەڕ نەبوو و توانیمانە پاشان بەشداری بکەین لە پرۆسە گەورەکە لە ئەڵخاندەوی ڕۆژێن لە ئاوادەکردنەوەی کوردستان، لە گەیشتن بە ڕێککەوتن، لە هەوپەیمانێتی، لە هەڵبژاردن توانیمانە بناکەیەکدا بنێت بۆ ئەوە. ئەم ئاشتیە بە نامەیەکی بەڕێز مامزەلەر دەستی پێکرد و تا ئێستا 25 ساڵە بەردەوامە و هیوەرداری بۆ هەتاهەتایی بەردەوام بێت. ئینسکلۆپیدیای یەکێتی نیشتیمانی کوردستان چوار چاپی لە خۆ گرتووە و لەلایەن ستافێکی ئەکادیمیەوە سەرپەرشتی دەکرێن. چاپی یەکەمی لا ساڵی 2013 بڵاوکراوەتەوە و چاپی چوارەم لا ساڵی 2021 بە چاپکەیەندراوە. بڕیارە لە ئایندەدا چاپی پێنجەمیش بە کۆتا بگات. سەرباز محەممەد، گەلی کوردستان، هەولێر.